أم كاتن باش برزان من أحمد قادر بلقيم عند زيارة الأساسي مع مستعمل سانكو سليماني أمر اللي قلت أنا بم بو بيشكش كردني سيمينارك بنا مشاني Contextual Architecture in the South Kurdistan واتا تلأسازي Contextual لا كردستاني باشور ده دراسي هو كاري هو بشاردني أم بابتا بو گرنگي بابتا كأقارتوا لا ديزايني تلأسازي ده لە کوردستانە تەلارسازەکانمان کەمترین ئاشناییان هەیە بەم شێوازی پیشکردن و بەم بڵێن میسۆدۆلۆجی دیزاینە لە تەلارسازیدا یا ئەو بەڕێزانی کە ناویان بیستووە لەوانەیە نەزانن کە وردەکاری و دیتیاڵەکانی چۆن چۆن نیە یاخود هەشمانە لەوانەیە هەر نامان نەبیستبێت یاخود ئاشناییمان پێی هەبوو بێت بەڵام نەمانتوانی بێت لە ئیشەکانمانە بەکاری بێنین بۆیە بەباشم زانی ئەم بابەتە هەڵبژێرم و لە چوارچێوەی سیمینارێکە بەڕێکۆردکراوی پێشکەشی بکەم و بڵاوی بکەینەوە بۆی زۆرترین تەلارسازی کورد سوودی لێ ببینێت و توانێت لە پرۆژەکانیا لە دیزاینەکانیا بەکاری بێنێت قسەیەک هەیە کە وترێت تەلارسازی یاخود دیزاین تەلارسازی ئەگەر کۆنتێکستوەڵ نەبێت ئەوە ڤالیوی ئەوەی نییە قیمەی ئەوەی نییە کە جێبەجێ بکرێت یا شیاوی ئەوە نییە کە جێبەجێ بکرێت و ئەگەر جێبەجێش بکرێت شیاوی ئەوەی نییە نرخی ئەوەی نییە کە با بڵێن ناوی تەلارسازی لێ بلێت باشە کۆنتێکستوەڵ ئارکیتێکچەر چییە کە بەم شێوەیە ئەبێتە پێوەرێک بۆ هەڵسەنگاندنی دیزاینی تەلارسازی لەم سیمینارەدا کە ئەمە ئاوتلاینەکەیەتی لە بەرچاوی بەڕێستانە لە سەرەتاوە ئینترۆدەکشنێکمان هەیە کە قسە لەسەر ئەو ئەکەین کە کۆنتێکستوەڵ ئارکیتێکچەر چییە بۆچی گرنگی بە کۆنتێکستوەڵ ئارکیتێکچەر دەدەین و وەکو ئینترۆدەکشنێک ئەگەڕێنەوە بۆ ئەنیمەڵ ئارکیتێکچەر و هەروەها قسەکردن لەسەر ڤێرنەکیولەر ئارکیتێکچەر و دواتریش سستێنەبڵ ئارکیتێکچەر و کۆنتێکستوەڵ ئارکیتێکچەر هەرێکە لەمانە بە کورتی ئاماژەیان پێدەین بۆ ئەوی لە بابەتەکەمان کە کۆنتێکستوەڵ ئارکیتێکچەرە تێبگەین لە ڕاستیە دواتر دێین لەسەر ئەو دیزاین استراتیجیانی کە لە سلێمانی و لە کوردستانە هەن کە ئەکرێ ڕەچاو بکرێن لەم شێوازی دیزاین و ئارکیتێکچەرەیە کە بریتین لە بیلدینگ فۆرم کۆرتیارد ئەند یارد بیلدینگ دایرێکشن ئیوان یا هەیوانێکی خۆمان مشربیە بیلدینگ ماتریالس لە کۆتاییشە نارۆ ئەند ئیرگولار ستریتس کە ئەچێتە زمنی ئیربەنەوە لە ڕاستیە لە بەشی کۆتاییە کەیس ستەدیمان هەیە لە ڕاستیە لێرەدا چوار پرۆژەی دیزاینکراوی خۆمان پێشکەشەکەین کە بە شێوازێکی کۆنتێکستوەڵ ئیشمان لەسەر کردوون نمونەی واقعین هەر یەکە لەم تایپانە وەکو بیلدینگ تایپ چەندانەیەک یان چەند جۆرێک چەند ژمارەیەک خانوویان لێ دیزاین کراوە هەندێکیان تەنفیز کراوە هەندێکیان لەژێر تەنفیزان و هەندێکیان جارێت دیزاینەر لە هەندێکی نزیکاتنە بواری تەنفیزەوە کەواتە ئەتوانین بڵێن لە کۆتایی سیمینارەکەمان تەنها سیمینارێکی نەزەڕی نییە بەڵکو ئەوەی کە ئێمە ئێستا ئەمڕۆ باسی ەکەین بە فیعلی لە پرۆژەکانمان جێبەجێمان کردووە بۆ چوار پرۆژە بە نمونە بۆ جەنابتان باسەکەین لە ئینترۆدەکشنە هەوڵە دەین بە شێوازێکی تایبەتی خودی بابەتی کۆنتێکستوەڵ ئارکیتێکچەر بۆ جەنابتان ڕوون بکەینەوە تەلارسازی خۆی لە ڕاستیە مەبەستی سەرەکی تەلارسازی بریتیە لە دروستکردنی پەناگەیەک بۆ مرۆڤ ئەم پەناگەیە سەرەتا پەناگەیەکی سادە بووە پەس تەنها پاراستنی مرۆڤ بووە لە کاریگەری نەرێنەکانی دەوروبەری ئیتر کاریگەرە سروشتیەکانی وەکو با و ڕەشەبا و باران و خۆر و یاخود مەترسیەکانی تر بووە بەڵام لە دنیای مۆدێرنە ئەمە فراوانتر بووە بۆ دروستکردنی پەناگەیەک یا شەڵتەرێک بۆ کار و چالاکیەکانی مرۆڤیش کە تێیدە بە ئاسودەیی توانای کار و چالاکیەکانی جێبەجێ بکات قسەیەک هەیە کە ئەوترێت تەمەن دروستکردنی پەناگەیەک بۆ خۆی پرۆبلمێکە و ئێمە وەکو میعماری دین دیزاینی ئەکەین دیزاینەکە وتە سەلوشنێک بۆ ئەم پرۆبلەمە کەواتە ئێمە پرۆبلمێکمان هەیە کە پریپەرێشنە ئامادەکردنەوە دیزاینی شەڵتەرێکە پەناگەیەک بۆ مرۆڤ بەڵام ئەم پرۆبلمە چۆن سۆلڤ بکرێت چۆن حەل بکرێت بابەتەکە لێرە سێرەکەی بوارێکی فراوانی وەکو تەلارسازی لێ دروست بووە بە ئەنواع ڕەوت و حەرەکاتی جیاوازەوە بە ئەنواع نەزەریات و شێوازی ئیشکردنی جیاوازەوە کە یەکێک لەوانە کۆنتێکستوەڵ ئارکیتێکچەرە
بەڵام کام لەم شێوازە ئیشکردنانە لە ڕاستە مەقبول و گونجاو. سێگەیە کە ئەوترێت ئەگەر هەر کێشەیەکمان هەبوو ویستمان حەلیکەین، پێش ئەوەی دەست بکەین بە حەلی با سێرێکی سروشت بکەین، سێرێکی تەبیعە بکەین، بزانین لە سروشتا ئەم کێشەیە چۆن هەلکراوە، چۆن چارەسەری بۆ دۆزراتەوە. اینجا هەڵدین لەو ڕێگای ئێمەش چارەسەرێک بدۆزیەوە. ئەگە سیرکین زۆربەی داهێنانەکان من نمونە ناهێنمەوە، زۆربەی داهێنانەکان سەلوشنی پرۆبلمێکیان کردووە، چارەسەری کێشەیەکیان کردووە، وە چارەسەرەکە بانم بڵێین دەقا و دەق لەو چارەسەرانەوە وەرگیراوە کە سروشت کردوێتی. یەک نمونە ئێنمەوە، ئەویش دانە دروستکردنی فڕۆکەیە بۆ فڕین کە ئینسان ویستی بفرێت فڕۆکەی دروست کرد. سێرەکەی فڕۆکە بە هەموو جۆرەکانیەوە لە سروشتە وەرگیراوە، لە باڵێن شکر و پێگاتەی باڵندەکانەوە وەرگیراوە. لەمەوە یێنە سەر ئەوەی ئایا لە سروشتە هیچ سەلوشنێکمان هەیە بۆ پرۆبلمی دروستکردنی پەناگە بۆ مرۆڤ؟ لە سروشتە بەڵێ ئاژەڵەکان کە بتەمان کە ئاژەڵ با بڵێن فترەیەکی هەیە لە ناخی ئەوە دانراوە کە بە شێوازێک پارێزگای لە خۆی بە شێوازێک بژی تا کۆتایی ژیانی هەموو ئاژەڵەکان بە یەک جۆر ئەژین. لێرەدا یەکێک لەوانەی کە گرنگی پێدەێت لە ژیانی ئاژەڵان دروستکردنی ئەو شێڵتەر و پەناگەیەتر. ئایا هەندێکیان هەمیشەیە، هەندێکیان کاتی، هەندێکیان دۆستنا بۆ پترەیەکی دیاریکراوی ساڵە یا چەند ڕۆژێکە. ئەگە سێری ئەمانە بکەین، هەر یەکە و بە جۆرێک ئەم پەناگەیە یا ئەم خانووی دروست کردووە، ئەم بینایە دروست کردووە کە کۆمەڵێک سیفات و ممەیزاتی خۆی هەیە. اینجا ئێمە لێرەیە هاتووین سیفات و ممەیزاتەکانی ئەنیمەڵ ئارکیتێکچەر کە ئەبێتە تەلارسازی ئاژەڵان یا گیانداران کورتمان کردوێتەوە لە چەند سیفاتێکە. یەکەم، ئەگەر لەسەر بەسێکی لۆکاڵ ماتریاڵە، هەر یەکە لەم ئاژەڵانە ئەو ماتریاڵانە بەکارهێنن کە لە دەوروبەری خۆیانە هەیە، ناڕوا لە شوێنێکی کە زۆر دوور بێت شتێکی کە لە دەوروبەری خۆیان نەبێت بیهێنێت. دووهەم ئەوەیە کە گونجاوە بۆ پێداویستیەکان و ڕیکوایرمەندەکانی خۆی، یعنی شتێک ئەکات کە گونجاو بێت، دەقاڵدەق بۆ پێویستی خۆی بێت، بۆ ئیشەی کە مەبەستیەتی هەیە، بەست تەنها بۆ هێلکە دانانە، یانە بەست تەنها بۆ زاوسێت، یانە بەست تەنها بۆ هەیەیان بۆ مەدەل عمرە، هەیەیان بۆ خەزنکردنی موادی غەزاییە وەکو مێرو و لەو شتەکانی کرد. کاتە خانوویەک یا بینایەک دروستەکە کە گونجا بێ بۆ ڕیکوایرمەندەکانی خاڵێکی کە یا بڵێن سیفاتێکی کرد کە لە ئەنیمەڵ ئارکیتێکچەر هەیە ئەوەیە کە ئیقتیسادیە، شتی زیادە ناکەن لە تەلارەکانیانە، شتێک کەم ئیقتیسادی بێت، موادێک بەکارە مەحەلی بێت، لەبەردەستا بێت، کەمترین جوهدی تێبچێت، کەمترین مەسرفی تیا بکات. مەسرف تەمام جۆدیش دوجار ئەچێتەوە زمنی، ئەبێتەوە بە پارە لە ڕاستە، ئەبێتەوە ئیقتصاد و ئەچێتەوە سەر ئیکۆنۆمی. خاڵێکی کە سیفاتێکی کە لە ئەنیمەڵ ئارکیتێکچەر هەیە ئەوەیە کە پرۆپۆرشنەڵە، واتە بە نسبە و تەناسوب ئەکرێت. نسبە و تەناسوب مەبەستمان ئەوەیە کە گونجاوە لەگەڵ قیاسات و قیاساتی خۆیان. ئاژەڵەکە بچووک بێت وە چەندێک سپیسی پێویست بێت، ئەوەندە سپیس ئەکا ببینە، گەورە بێت ئەوەندەی حەجمی خۆی ئیکا ببینە، بچووکتر نایکا کە نەتوانێت یا ئیسراحەت بکات یا گەورەی ناکات کە زیادە بە سپیسەکان، بە قیاسێک بە پرۆپۆرشنێک ئیکات کە گونجاو بێت لەگەڵ ژمارەی و ئاژەڵانی کە لەوێ ئەژین و وە پێویستیانە بۆ چالاکیەکانیان. وە خاڵێکی ئەوەیە کە ئینڤارۆمێنتاڵ، ئەو ئارکیتێکچەری کە ئەنیمەڵ دروسیەکات کە ئاژەڵ دروسیەکات لە سەتاسەت ئینڤارۆمێنتاڵە، وە کەم وەتوانین بڵێن زیرۆ کاربۆن ئیمیشن، ئەڵبەتە بەسمان لە کاربۆن ئیمیشن نیە، بەسمان لە فوتپرینتە، بەسمان لە زیرۆ نیگەتیڤ ئیمپاکتە لەسەر ژینکە، یعنی کەم هیچ نیگەتیڤ ئیمپاکتێکی نیە، هیچ کاریگەریەکی نەرێنی نیە لەسەر ژینکە، وە بەعەکسەوە کاریگەری ئەرێنی هەیە وە هاوتەری بەر لەگەڵ با بڵێن ژینگە. خاڵێکی کە وەسیفاتی کە ئەوەیە ثێرماڵی کۆمفۆرتە، وە ئەو خانووە ئەو تەلارەی کە ئاژەڵەکان دروستیەکەن بە گوێرەی جەستەی خۆیان ثێرماڵی کۆمفۆرتە، واتە لە ڕووی گەرمیەوە بە تەواوی گونجاوە لەگەڵ کار و چالاکی جسمی ئەو ئاژەڵ و بوونەوارانەیە.
طبعا مثلا لبلي كلمه كي ايات الهندي كان تنها بس بو او سيبري كان بو دروس كيا بس تنها بو او كد باران ديان بارز يا تن انا دجر خا كد دروس يا كا وين فين كوزستانا كرما و جورا كان يتش هندي ماسيش بون ملا او طبعا هندي كان اركتكتشر يعني هي بون تلاد يعني هي بون هذيك بجوري جاس نك ماسي بس ما عندها مو بنورك او يا كان خالي كان ناتشرال لايتين يعني بكبيري بيستي خويان ناتشرال لايتين دستبر اكن هندي كان في سان بين يعني نايكن سكل رايك ك بي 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 سي خويا وهندي كان بجوريك ك بي استكار اقل منفذي كي بتوكي ولا اوبني كي بتوكي شوبه مس رونايكي كي سرشتي شتناو تلارك انا يعني. اما انا بجشتي كان صفاتي مو كلا انيمال اركتكتشر هي ايا لا قاتا توين بلين او سولوشنية او چارة سري كسروش داي ناوة بو دروس كرني شلترك بناقيك بو عجلان لكويا ام چن صفاتي تياه بم صفاتانا هاتو شلتر دروس كدو ايا ايما لترارا كان مانا اطوان اصفاد لهم بيرو كان او لهم صفاتانا بكين او لبنا كان مانا ام صفاتانا جبكين خوش بختانه اگر بگرینو بو کن بله لبرنیکیولا ارکیتکچرا زور بی ام صفتانه هی وات هل یک لصفات کانی بکارنانی موادی محلی گنجا بید بو ریکوارمنت کانی او خزان او کسانی که بکارین و اقتصادی بید پروپورشنال بید انوارمنتال بید لروی گرمی و گنجا بید مثلا یعنی کمفورت بید در بین کلی نترال لایتین و پی پیویستی لفرنیکولر ارکتکچه این نوت جیازکن ها هی واته لتلرسازی رسن این شوی نگو بو شوی که هی این من نچه تلرسازی رسن لناوچه یک بناوچه ای که اگواره لناوچه شخایی بناوچه ای درشت بناوچه ای گرمی بوشک با گرمی شدر یا ناوچه باستالک کل چنوینه ای گیره به چایی برستانه سیده که این ماتریلکین انگوره ها شوکه انگوره ها هنده کن سقف یکی لاری هی چوکی بران یکی زور اباره هنده کن با خور دروس کراو چوکی لونا آقور هی هنده که ببر دروس کراو چوکی برد هی لونا هنده که ببفر دروس اگر چوکی هیچ ماده هی که لبرد سانیه سیده که لطلرسازی رسانه خور بختانه یعنی ام سلوشنه ایمه لکونه همه هم بوا مروف مروبایتی لحنا چه جیازه کنه ام سلوشنه وکو آجاله کن ورگرتوه که طبعا تلرسازی رسانیش تلرسازی کی به پی تلرساز واتا ارکیتکچر ویداوت ارکیتکت بلان به چی دروز بو به هولدان و حالا کردن دوباره چارسه کردن حالا کن گرشتون به نتیجه بلان ایا تلرسازی رسن با جیانی که مدرنی و که امرو کنجا ایا ایمال 2020 و لسده 21 اطلاعین تلرسازی که رسن هم بجین که شکل لیره و دروز بو که لجياني مودرنا كهموش تك بخير عيل التطور عيل ولا كش سنة أنواع جوري مواد أنواع جوري بيداويز أنواع جوري إيشو كاردروس بوا واي كردوا أم تطور سريعنا ببيت دراسة كردن وران كاريك الزور بس دراسة زيرة صنع بيتك دور كيونة دراسة زيرة لا أمرويا بابتي كهيا كبير وترد سستينبل أركتكتشر لراستيها دواي اوي كانت تطوراتي كي سريع لدنيا مودرنا الرويدة بوهي قرانكاري لها مشتكة لها مشتك و ام قرانكاري سريعانا بوهي قشستن دنيا كي خيراي دانشتواني الرويزي و بدايستي كاني دانشتواني الرويزي زياد كدو لو رو اركتكتشر وكو همو فلدا كاني كوكو اجريكالتشر يعني وكو زراعات وكو شوانتن وكو پیش از سازی و که توریزم و که هموش تایی که گرشه ایستن به دخوا با خوی زیاد بونی نگتیف ایمپاکت کنی انسان لسر زوی یا تا کاریگری نرینه کنی انسان لسر زوی به خیرهایی گرشه کن که جیانی زوی خسامت رسی ها با اما هاتن سستینبلیتی هم دانه لهم و بارکانه تنانت زوربه باتکانی پشت در بولین تا یک توکن سستینبل اوان گول یاندانا اهدافی سستینبل یاندانا و تعمیم یان که بزرگ بلات کن که ایشی لسر کن تا 2030 هفده اهدافا که پی بگن و بش معماریش و روها تخطیطش سهمی که زور یان هیر لهم باره من نایه مثلا بابتا
بەڵام قسەکان لەسەر ئەمەیە سیستەمەبڵ ئارکیتێکچەر محاولەیەکە بۆ کەمکردنەوەی نێگەتیڤ ئیمپاکتەکانی ئارکیتێکچەر لەسەر ژینگە و لە ڕاستی ئەگەر سیر بکەین کۆمەڵێک کۆنسێپت و مەفاهیمی ڤێرنیکولەر ئارکیتێکچەریشی لەخۆ گرتووە بەڵام بە شێوازێکی مۆدێل لە سستێنەبڵیتیە بە شێوەیەکی گشتی ڕەچاوی سێ فاکتەر ئەکرێ ئەوانش ئیکۆنۆمی و سۆسایەتی و ئینڤایرۆمێنت واتە ئیقتساد و کۆمەڵگا و ژینگە هەل ئەدۆزێتەوە بۆ ئەم سێ جانبە وەکوتم بابەتی سستێنەبڵ ئارکیتێکچەر بابەتێکی زۆر فراوانە بۆ خۆی چەند سمینارێکی ئەوێت تاختێ بکرێت بەڵام قسەکەیم ئێمە ئەوەیە سستێنەبڵ ئارکیتێکچەر تازەترین حەلولی باقڵێ عیلمی و میعمارییە بۆ کەمکردنەوەی کێشەکانی تەلارسازی و لە پرۆسەی دیزاینە بەتایبەت خاطر لە ئێستا ئێمە باسی سێ شتمان کرد یەکەم ڤێرنیکولەر ئارکیتێکچەر دووەم سستێنەبڵ ئارکیتێکچەر و ئەمە دوانە دروستکردنی شێلتەرێکە بۆ مۆدرن لایف بۆ ئینسانێک کە لە مۆدرن لایف ئاژی لە ژیانێکی مۆدرنی هەیە ئەم سیانە ئەگە بەیەکەوە کۆ بکەینەوە پێم وابێت کۆنتێکس و ئارکیتێکچەر دەتوانێت ئەم سیانە بەیەکەوە کۆ بکات واتە دروستکردنی تەلارێکە بە سوودوەرگرتن لە ڤێرنیکولەر ئارکیتێکچەر بە مەفاهیمی سستێنەبڵ ئارکیتێکچەر تەلارێک دروست بکرێت بۆ کەسێک لە ژیانێکی مۆدێرنە بە چالاکی مۆدێرنە ئایا کۆنتێکس و ئارکیتێکچەر ئیش لەسەر چی ئەکات لێرە ئەو پارامیتەرانە باس دەکەین کە لە کۆنتێکس و ئارکیتێکچەر ڕەچاو ئەکرێن و بە هەند وەرەگیرێن پۆلێنمان کردووە بەسەر چوار بەشدا لە بەشی یەکەمان تۆپۆگرافی ئەو بابەتانی کە پەیوەندیان بە زەوی و تەبەقاتی ژێرزەویەوە هەیە جۆری خۆڵ و تەبەقاتی ژێرزەوی وەکو ئاڵزمانکردن سەرچاوە سروشتیەکانی وەکو ئاو باو باران و شتەکانی کەش سەوزایی و ڤیجیتەیشن و دارستان و هەروەها یوتیلیتی خزمەتگوزاریەکانی ئاو کارەبا و ئینتەرنێت و وشتانی کە لە شار هەیە بابەتی کەش ئەویش کاڵچەرە پەیوەندی بە یاسا و ڕێنماییەکانەوە هەیە پەیوەندی بە دین و عادات و تەقالیدەوە هەیە پەیوەندی بە سیاسەتی حکومی و ڕێنماییەکانەوە هەیە بابەتی کەش هەیە بیلدینگ تایپە ئەو تایپ و تایپۆلۆجیانەی کە لەو ناوچەیە بەرفراوانە یا هەیە ڤێرنیکولەر ئارکیتێکچەرە و ئەو ئیلیمێنتە میعمارییانەی کە بەکاردەهێنرێن لەو ناوچەیە و ئەو دەستی کار و تەکنیک و شێوازانەی کە لەو ناوچەیە باوە بەردەستە هەرزانە بۆ کارکردن و ئەو ماتریئەڵ و موادانەی کە محەلین و لەو ناوچەیە بەکاردێن و ئێدی عامیلەی ئەو ناوچەیە ئیشی لەسەرەکەن و بابەتی کۆتایی بابەتی کلامێتە پەیوەندی بە هۆکارە سروشتیەکانەوە هەیە تیشکی خۆرە پلەی گەرمیە ڕێژێ باران باهێنە ڕێژەی شێیە ڕەشەبایە و هەموو جانبەکانی تریش لەبەرەوە ئەم پارامیتەران لە کۆنتێکس و ئارکیتێکچەر بێ گرنگیان لە مشروعیەکەوە بۆ مشروعیەکە لە شوێنێکەوە بۆ شوێنێکە ئەبێ ڕەچاو بکرێن و گرنگیان پێ بدرێن و ئایا ئەو دیزاین استراتیجی و یا پارامیتەرانەی کە لە کوردستانە هەن لە ڕابردووە لە کۆنتێکس و ئارکیتێکچەرە بەکار هاتوون چین کە ئێمە بتوانین لە مرۆیە لە کۆنتێکس و ئارکیتێکچەرە بەکاریان بێنین وەک پێشتر باسمان کردن لێرەش ڕیسکراون چەند استراتیجیێک و چەند تەکنیکێکمان هەیە کە ئێمەش دەتوانین سوودیان لێ ببینین لە استراتیجی یەکەم بریتیە لە فۆرمی بیناکان چوار جۆر فۆرمی بینا هەیە لە سلێمانیە لە ڕاستی ئێدە دراسەکانمانە بەم چوار فۆرمە گەیشتوین ئەویش ئەوەیە شێوەیەکی یوشەی پێ بێت ئەو شەیەک لە یوەکەیایە یاخۆت دوو کوتلەی ماسن ڕووبەڕووی یەکتر و حەوشەیەک لە بینیانایە ئەم دوو ماسە بەرامبەر یەکتر و ڕەبت نین بەیەکەوە تەنها لە ڕێگەی حەوشەکەەوە ڕەبتن یا یوشەی پێکە لایەکی بەرزترە دوو لایەکی تر وەکو خەدەمی نزمترن وەکو لە وێنەکەیان هەیە یا فۆرمێکی کۆمپاکتە و حەوشەیەک لە بەردەمیەتی یانی ماسێک و سپەیسێک بە تەنیشتیەکەوە دانراوە کە لە وێنەکانان زۆر بە جوانی ڕوونکراونەوە ئەتوانین بڵێن ئەو فۆرمی بینایانەی کە لە سلێمانیە و تا ڕادەیەك لە دەوروبەریش هەبوون لەم فۆرمانە دەرناچن ئەوەی کەجی سەرنجە ئێمە لە سلێمانیە کۆرتیاردمان نەبووە کۆرتیاردێک کە هەر چوار لای داخرا ببێت تەنها ئەم فۆرمانەمان هەبوو زۆر بە خێرایی لەسەر فۆرمەکان هەر یەکە نمونەیەکیان تێپەڕێن ئەمە جۆری یوشەی پەکەی ئەمەش نمونەیەکی تی زۆر جار لە هەر چوار تایپەکە لە سێ تاپیانە لە تایپی ئەخریانە بە جۆرێکی
سپیسەکان سپیسی دیار بسبب دیاریکراو نبون بۆ چالاکێکی دیاریکراو بگوێرە وەرزەکان گۆڕاون بۆنە ئەو سپیسەی کە لە زستانە خۆری تیابوو بۆ دانیشتن و چالاکی بەردەوامەکان بەکارهاتووە و ئەو سپیسی کە لە هاوینا سێبەری لەسەر بۆ فێنکتر بووە و عەکسەوە ئەویان بووە بە چالاکی گشتیەکانیان و عادەتەن سپیسی خدەماتی وەکو توالێت و حەمام و مەتبەخوانە جیاکراوە بوو لە ئێرش بە هەمان شێوە عادەتەن ئەو ماسەی لەم شێوەزەیە کە دوو ماسن بەرامبەر یەکن ئەو کوتلەیە کە ڕووی لە ساوس بووە ئیتجاهێکی گونجاو بوو عادەتەن بۆ چالاکی سەرەکیەکان بوو و ئەویکیان بۆ خدەمات بووە ئەمەش وەکو یوشەی پەکە وایە بەڵام عادەتەن قاتی سەرەوە مین ئەکتیڤیتیەکانی تیابوو چونکە بەرزتر بوو خوارەوە زۆرتر وەکو ستۆرێج و یاخود زۆرجار لە زستانە بەکارهێناوە گەرمتر بوو ئەوەی کە جێی سەرنجە ئەم شێوازی کۆتاییە کە کوتلەیەکی کۆمپاکت بووە هەوشەکە لە بەردەمەیە بوو عادەتەن ئەمە ڕووی لە باشوور بوو بینستە ستراتیجی دووەم کە زۆر گرنگی پێدراوە ئەویش کۆرتیار دوو یارد بێتە هەوشەی وەسەتی لەگەڵ هەوشەی بەردەمی بیناکانە ئەمە کۆمەڵێک سوودی هەبووە لە ڕاستیە وەکو سوودی فانکشن کە بۆ کارە و چالاکی ڕۆژانە و بەکارهاتووە زۆرجار بەپی وەرزە جیاوازەکان زۆربەی چالاکیەکان لە ئەم کورتیان کراون و لە ڕووی ژینگەییەوە بۆ دەیلاتین نەچرال لایتینگ زۆر زۆر ینی سوودی لێوەرگیراوە نەچرال لایتینێک بە تەواوی ژوورەکانە بڵاو بۆتەوە ینی بە تەواوی ناو ژوورەکان ڕوون بوون ڕووناک بووە ئەمقی توانێتی ئەمقی ناو خانووەکان و کوتلەکان ڕووناک کاتەوە هاوینان بۆ بە سەرچاوەیەک بۆ وەرگرتنی باڵین نەچرال ڤێنتیلەیشن دوایدار بەهۆی ڤێجیتەیشن هاتە سەوزایی و هەبوونی حەوزەوە دائمە هەوڵیان داوە مایکرۆکلایمێتێک باڵین ژینگەیەکی مناسب هاوینان ژینگەیەکی مناسب دروست بکەن سەرچاوەیەک بۆ وەرگرتنی هەوای فێنک و نەچرال ڤێنتیلەیشن بەتای بە داوینە بۆ زستانانیش مەنفەزێک بۆ وەرگرتنی تیشکی خۆر بۆ ئەمپی ژوورەکان زۆرجار هاوینانیش بەپی ئەو پرۆپۆرشنی کە هەی بووە بۆ بە شەیدینگ سپەیسێک سپەیسێک کە سێبەری لەسەر بووە بۆ کار و چالاکیەکان ئەمیش دەڕاستیە مەسەلەی کۆرتیار پێدەڵ یارد کە من خۆم دیزرتەشنەکەم ڕۆحی ماستەرەکەم لەسەر ئەم بابەتەیە قسەی زۆر زۆر هەڵەگرێ لەسەر نسبەت تەناسوپەکەی ئیتجاهەکەی چۆنەتی ئیش لەسەرکردنی فتحاتانی کە ئەکرێنەوە سەری قسەی زۆریە بەس لەوایە نەتوانین دەرێ تەختەیەکی بابەتێکی کە زۆر گرنگە ئەویش دایرێکشنی بیناکانە بەفی دراسەیە کە لەگەڵ دوان لە مامۆستا پەرستەکانە مامۆستا پەرستە هەورەکان وان کردووانە زۆربەی بیناکانی سلێمانی ئیتجاهی یان ساوس یا ساوس ئیست یا ساوس وێست بووە کە گونجاوترین ئیتجاهە لە ڕووی ژینگەییەوە لەبەر هۆکارە ژینگەییەکان لە ڕاستیە ئەویش زستانان دایرێکت سۆلار ڕادیشن وەرەگرێت زۆرترین سۆلار ڕادیشن وەرەگرێت و هاوینانیش بۆ هی بەرزبوونەوەی پلەی گەرمیەوە سێبەر لەسەر فتحاتەکان دروست دەبێت و هەروەها ئەم ئیتجاهە کەمترین ڕەشەبای توندی باڵێن بێزارکەری زستانە ئەیگرێتەوە بابەتی کە هەیوانە ئەمیش لەگەڵ مامۆستا بەڕێزانەیە کە باسێکمان لەسەر کردووە یەکێکە لە باوڵێن ستراتیج و ئیلیمێنتە سەرەکیەکان کە لە تەلارەکانی سلێمانی دوروبەریا هەبووە وشەیەکی عام لە کوردستانە هەیە ئیتجاهەکەی بە هەمان شێتجاهی ساوس ساوس ئیست ساوس وێست بووە و ئەویش بۆ کار و چالاکی ڕۆژانە وەکو فانکشنال سپیسێک بەکارهاتەوە هەروەها بۆ وەکو ئینڤایرۆمێنتاڵ سپیسیش بەکارهاتەوە کە لە وێنەکانە دیارە عادەتەن هەیوان سپیسێکە کە لە سێ لاوەوە گیراوە سەقفی هەیە و تەنها لە یەک لاوە کراوەیە بەسەر حەوشە و هەیوانێک بەسەر حەوشەیەکی یاخود حەدیقەیەک کە لەم شیتەیە بۆ هی بەرزبوونەوەی پلەی خۆر لە هاوینە بێتە هۆی دروستبوونی سێبەر لەسەر ئەو هەیوانە و نزمبوونەوەی خۆر لە زستانە بێتە هۆی دەستکەوتنی تیشکی بڕێکی زۆر لە تیشکی خۆر لە زستانە و هەروەها خاڵێکی کەش یا ئیلمنتی کەش کە بەکارهاتوە لەوانەیە ئیلمنتەکە بە تەواوی خەڵکی خۆمان نەبوو بێت ئەویش مەشرەبیە لەوانەیە ئیستیعارە کراوێ وەرگیراوێ بۆ هۆی ئەو وەستا و دەستیکارانی کە لە خواروی عێراقەوە هاتوون لە سلێمانی ئیشان کردووە بەڵام ئەویش بۆ خۆی ئیستیفادەی خۆی هەبوو
اوش بو اليمينيت كردني دايركت سولار راديشن واتا كم كردنوا يا سنودار كردني تشكي خول ورده غير مكانه وهر واز زور جاروكو در چو یک بو سر مدخلی خوار و یا پنجره خوار و بکرات و هند جار بو زیاد کردنی ویو بکرات و هند یک جار بو آراسته کردنی با بکرات و لراسی از سودکانی لشوین جوازکان و لاتجاه جوازکان از سودی زوره که اویش براسی دراساتی زور زوری لسره اکه کسی که حزی دیوه اطوانه زیادت لسری بخوینه تو جو یکر اویه که بیلدنگ ماتریالان که لیره بکرهاتون و که خشت و برد و قرو تخته به زوری بردی ناوچکه بکره تو و اون ناوچانه که خوالیان تو رو بردیان کن و اولیان داو خشت بکر بینن خشتیش صفاتی که بریدیه لسرمال ماسی دوزو به هزه که فرقی هی لگل سرمال انسولیشنه اویش اویه جیوازی پلی گرمی شو و روش کم بکرتو آتن روش پلی گرمی برزه هاوینان بزستان باومن بشاده آبازد اون جوازی کم اکاتو به جوره که بروش بس گرمی وره گرید نیداتو ناو که شو دهد او کاتو ورده ورده گرمی که داتو ناو او جوازی کم بیتو بابت ای کش کبوت من دوتا تختیتی اویش نارو اند ایرگولر ستریتز و اتا شقام باریکو لارو پیچا پیچکن که امیش کامل سودی خوی ها بوا یکی گل سودکانی و خصوصیتی او نوچانی برس کردو تا زیادی کردو و متعبل سلیمانی که رشبایی که بهیزه رشبایی که شکندو و هر وحا به هاوینانا و تا هوی دروزگونی سیبر که تمان شقام اگه کلان اگه باریک بیت سیبر زودتر ایگری تا ولا چند فتر ایگی دیاری کرای روژا اویش بوها تو چوی هاولاتیان و باولان دانشتان اونا چه گرینگ بو و خالی گرینگ که مسئله خصوصیت که شقام یک پیچا پیچو تنگ بر بید و که اتنه همو کسی که پیاتین پرنا بید خلق با حضر رو تیپارا بید بتایبت خلطان ها خلقی دانشتوانی او ناوچه تیپارا بنو و که اتنه او شوینه سکیورتر خلقه که مرتاحتر و هست به پرایویسی زیادتر که و در زور بیش یک کال دیسای که بو اوش که کلانه که کتایی تاخره بو اوش خصوصیتی او ناوچانه زیادتر کردو امش بینه کو باقلن نقشه یکی ناوچه یکی دیاری کرای سلیمانی که پاترنی او ناوچه دیارون کراود بین سر او اگزامپلانه که امانه او کوکر و چلکی خو من پیشکشی جناب تانی بکین اویش بریتیه ل چوار تایپی خانو هم تایپی خانوانه هول من داوه به شواهد یکی کانتکسچوال دیزاین هم بکیم و دانه به دانه ایمه بسیان نکیم جور یکم ستیفت کورت یارد هاوس هم که ام جور آخر دیزاین مانه بخوام یک دو مانه جور دوم هاوس آف بالکنیز که اما فیزیش کراه جور سه هم دبل ال فرم هاوس و جور چوار هم سی فرم هاوس لجور یکم ستیفت کورت یارد هاوس کو ارزم کردن اما تازه دیزاین کراو و تازه چوده باری جبه چه کردن و دیزاین اکی زور طیبه تا که لسلایده که این ترا پیشکش جناب تان یکم شوی زوی که شوی اکی چوارلای ناره اکی ترابیزویده شوی اکی ناره اکی چوارلای اما ام ولیوم دوی اوی سی طبقه که ما حساب کردو دست طبقه ماسته که من دزنشان کردو طبقه یکم مثل خواستی کلاینتی پلانتگا با مسبح و انترتیمنت بکارات و وروا سرویس طبقی ناوراس با مین اکتیویتی کانی و کو هول و مطبخ و نان خواردن بکارات و طبقی سی هم طبقی سراو با نوستنکان بکارات و که زورت خاصا ل فکری باولین فرمی بیناکا و رچا باولین اوی که بوچی الان کانتکستوالا نراستیا روی ام زویا روی لا باکوره اتوان بلین روی لا باکوره با پلی اکی کم روی لا باش روش آوه بمش اگر بشیاز اکی تقلید دیزاین ما بکرده هیچ اسفالی لا خواری زستان نه کرد و لانه نمانتوانیه بی پیویز اسفاده لا نچرال بنتلیشن و نچرال لایتی بکرین ایمان بدرهنانی سه کتلی جیواز لسه
لسي طابق جوازك لسي طابق كيا لسي أستي جوازة قال لويني كما بيبي نسي كتلة كتليك لطابقي أرزيا درها توك بوتوي درزبوني كراجك وصوصايك كتليك لطابقي نوراسا لبشي نوراسا درها توك كبوته ودروس من تيرسك بالكونيك أروانة بس الحديقة كي قلت لي كيف تلقي السر وبكارها تو كبوته ودسان بالكونيك تيرسك أروانة بس بالكونيك خوارو حديقي خوارو بمش ستيبت كورتيات كورتياتك ما بدس قلتو يعني كورتياتك ما درس دس قلتو كي راستو خوب بسر وبرز نابي تو بالكو بلا بلا بو بشتو أروان بمش زستانا كخور دا عبازت بعضنا نقوشي آتت ودي دا عبازت تیشکی خور به آسان اجتناب پرتکو لیوشون در رگه او پینگان اجتناب بیناکو و به همان شیوه داری نشرا و بنتلیشن و هوا زور به آسانی حرکه اکر ما او کورته چکل هر دو اتجای پشتو پیش و کراوه لخوار و لسر و کراوه به هر دو هوکاری استک افکت واتا درزبونی پریشر بشی خوار و سر و بوهی گرمی و یا خود درزبونی پریشر بوهی شیرهی رشو با ام بیت لشنا ات هوا گورکی لنا ام کورتیا رو ادات کو ات هوا قتیس نمینت بو اینا خود لو قتیس نمینت و به همان شی واز هاوینن بردام گرمی لیا کنه بتا یا خود ستنن سرما لیا کنه بتا هوا که تی پارت هوا پاک بده شونی بو او کاتا به پی خواستی خوان مالته به کت نوی تنها پنجره نسرا بنتلیشن لنا خانوکه دروسه بود ولی هندی سپیسا کروز بنتلیشن دروسه بود پنجره کلم سرو پنجره لو سری خانوکه بکی تو بطاوی هوای نو خانوکه اگواره و هر وحا ام سیبت کورتیات کورتیات ده سرچاوی که بود دستگودنی نرچرال لایتین لعمقی خانوکه لهم سپیس کنه و هر وحا دیزاینی پیشوی به جوری کراو که او ایلیمنتانی با اضافه کراو و کوشیدین سپیس و هر وحا درست کنی و کوشیدین ایلیمنت به تایبت ایوارانی هاوین که لغرب و تشکی خور ادال نو خانوکه تارادیک شدین اگل سر اپنی نکان درست بکات و تارادیک شپراویسی اک بداد با اپنی نفرعان نکانی خانم کن که تیکیش لبشی خوار و درست کراو کلا این لبه نکانی تلاه بچوانت در کرد او دواتن بحثی اما پلانکانه لپلانکه طابقی ارزی زیادر اگر کسی گویستی با وردی لپلانکان تیب که اطوانه سردانی پیجی نوسینگ یا پیجی شخصی خون بکات اطوانه با وردی لپلانکان تیب گد که لبشی خوارا کورتکا بجوره که بشی پیشوی گرادو بشی دواوی حدیقه ام حدیقه بسر گرادو که دا پوش راو گرادو که دا پوش راو که پشتو و پیشوی کراوی ام دا پوش راوی و اکا خور نی بری نکوید بارانو بفر لی ندار و هر واقع ام سپیس اگه سیاری تیانه بی وکو سپیس اکی سر دا پوش راو اکره وکو چالک با کارو چالکی رو جانه بکر بینره او حوشه برای تا عمقی خانوکه لدو طابقه بکاریت زو بیس بیس اکن پنجره این که های لسر او دو طابقه لبشی پشتو لقاتی گرا فرستا بالکون ایکی که برای دروسه بید که با دانش نونم خوارن اطوان بکار بین ره طابقه که این سر و بسن هم مست نکن من هیو که اطوان زیاد تفصیل ده ورگره اطلاعی نکه بمجوره و ما سکن بیره رون کراوتا و بایدکانیش رون کراوتا کیوه کتله کیوه جور ناوه و کیوه دروه و سوزای کنش لام دایگرامه از جات درکه رون تره لایجنات دو درجی پینادین در برای زگویستی اطوانه تفاصلی زیادتر لدروی نکانه لو پیجا کمانه وریگه لیره اگم سکشنه زور به جوانی کورتک درکوتو که کاما کتله کاما باشاییه و سودکه این تیشکی خورو که پیشتر بس من کدن زستان بمجوره پینتریشن اکات عمقی کورتکو ناو خانم اکو و هر واها زور با اصطانی به نترال بنتلیشن لناو کورتیا رو ادن اما دیمن اکی با سیمولیشن کراو آتر رندر کراو لناو گراتو که با بشکانی سرو اوکی لیده دین سر خانوی دو هم هاوس اوف بالکانیسم وقتا خامی بالکونی کن که چون بالکونی که دیگه به چون حجمی که جواز بوده چون اتجایی که جواز ها با مبستی جواز بکرده هم خانم جبه جک راه لما مستعانه لشاری سلیمانی اما دیمانی جبه جک کرده که دی فکری سرکی که دانه زور تفصیل ندم بشته که این که فکری سرکی اما او بکلاین تک دوایی که لبشی پیش رو که او شونی که سیارکی لیوسته ها
بەشی پێشەوەی زەویەکە کە لە سەر جادەیەکی ڕیسیە حوشەیەکی هەبێت سەوزایەتی بڕوێنەوەکو باخێک وەکو حدیقەیەك بەکاری بێنە بە کاری چالاکی ڕۆژانەوە پانۆکی بچێتە پشتەوە. ڕاستی ئەم بەشی پێشەوە شەقامێکی سەرەکی و هاتووی زۆری لەسرە، بەڵام لا تەنیشتەکەی شەقامێکی لاوەکیە و کۆتاییەکەیشی تاڕادەی دانەخراوەت کۆتاییەکەی پێشەکاتەوە، یعنی بەردەوامی کەمترین حەرەکەی لەسەر پراویسی زۆرترە. ئێمە ئەو پێشنیارەمان بۆ خاوەن ماڵەکەکرد کە ئەو حەوشەیە لەسەر ئەم جادە فراوانە قەرەباڵغە کە خانەکانی بەرامبەرشی سێ نهۆمە خصوصیەتی نابێت ناتوانێت بە ئیستراحەت بۆ کارە چالاکی خۆی بەکاری بێنێت وە دوورەکرێتە لە عمقی خانەکەەوە با بگوازینەوە بۆ لاتەنیشتی خانەکەی بە شێوەیەکی یو بێت کە لەم دیمەنەیە دەرەکەوێت بە شێوەی یوەک دەرەکرێت سەوزاییەکە بێتنەوە عمقی خانەکەەوە. ئەو کاتە هەم لە عمقی خانەکەوە سوالی لێکە و هەم خصوصەتی زیاترە بێ بکارە چالاکی ڕۆژانە بەکارێنێ. خۆشبەختانە کلاینتەکەی قبوڵی کرد، کلاینتەکەمان قبوڵی کرد و ئێستا زۆر ڕازین لەوەی کە ئەم شێوەیە لە ئەمە پلانەکەیەتی وگووتمان هەموو پلانەکانی هەموو خانەکان توان لە پێجەکەمانەوە ببینن، پێجی شخصی خۆم بێت یا پێجی نووسنگەی ئاسابێت و بەم شێوەیە ماس و گرین ئێریەکان ڕوونەبنەوە. ئەتجاکە وەکو لە نۆرسەکە ئاماژەی پێکراوە ڕوکنی زەویەکە ڕووی لە ساوس. ئەمە دیمەنێکی ئەو حوشەیە کە کردومانە لەوانەیە بڵێن باش ئەمە کوێی کۆنتێکسچوەڵە کە لە هەردوو خانەکە ئەگە سیرکەن ئەوە لە خەردوو خانەکەتیش کە دوایی باسیەکەین سیرەکە کۆمەڵێک فاکتەر کۆمەڵێک پارامیتەر ئێمە ڕەچاومان بۆ کردون بە تایبەت هەموو پارامیتەرە ژینگەیەکان تیشکی خۆر ڕەشەبا پنتلیشن نەتوانراتی حسابمان بۆ کردووە و هەروەها ئاراستەی زەویەکە مەسلەی خصوصیەتی خاوەن ماڵەکە مەسلەی جاتەکان کامیان ڕیسی کامیان لاکیە ئەمانە هەموو ڕەچاوی بۆ کراوە. ئەو فۆرمانش کە بەکارێنی فۆرمێکی ئەبستراکت کراو یاخود با بڵێن مۆدرن کراوی ئەو فۆرمانەیەکی پێشتر وەگوتمان لە سلێمانیا هەبوون. ئەمە دیمەنێکی تەواوکراوی هۆڵەکەیە کە بەش دەکڵ فۆلیۆمە نەچرال لایتینێکە زۆر تەوانم ڕستمە دەرێ نەچرال لایتینێکە زۆر بە جوانی دەرکەوتووە چۆن ناوخانەکەی ڕوو ناکردەوەتەوە هاتنە ناوی تیشکی خۆر زۆر بەتوانی ڕوونکراوەتەوە. یەکتر لە خانووەکان ئەویش دەبڵ ئل فۆرم هاوسە ڕاستە ئەمە وەکو تایپێکی خانوو ئێمە دیزاینمان کردووە. خۆشبەختانە تا ئێستا دوو خانوو لەسەر ئەم تایپە دیزاین کراون و تەنفیزیش کراون ینی وەکو کۆنسپتەکە تەنفیز کراون بەڵام لە وردەکاریە جیاوازە. دەبڵ ئل فۆرم هاوس لەوانەیە بڵێن ئەگەر شێوە ئامەکێتی لە دایگرامەکانەوە جوانتر دەرەکەوێت ئەگەر سیر بکەن دوو ئێڵمان هەیە ئەگەر لێرە سیرکین لە گراوندا ئێڵێکمان هەیە بە جۆرێکوە لە فێرشە ئێڵی هیکەمان هەیە ئەم دوان لەسەری یەک نین بەڵکو ڕۆتیت کراون لەسەری هەیە بە جۆرێک ئەمیش توان دیتێڵەکەی لە ئەو درۆینانەی کە دامان ناوان وەریگرن ئەمیش بە جۆرێک لە قاتی خوارەوە گەراجێکمان ئەبێت کە سەر داپۆشراوە و دوای گەراجەکە حەدیقەیەکە قریبە نزیکە لە فکرەی ستێپت کۆرتیادا هاوسەوە بەو جیاوازی کە لێرە دوو تاقە لەوێ سێ تاقە لێرە تەنها ئەو حەدیقەیە هەمانە لە دوو تاقا ئیسفادەی لێ ئەکرێت ئەگەن فکرەکان نزیکن لە یەکەوە و یەکێکتر لە هۆکارەکانی ئەوەشە کە لە بەشی پشتەوە ئیسفادە لە تیشکی خۆر ئەکرێت لە زستانانە. زیاتر تەفسیلی پێ نادەم سەوزاییەکان وازحە چکە زۆربەی بابەتەکان لە دونمونەکەی پێشوا باسمان کرد ئەمانە هەندێک نمونە ئەم شێوازی ئیشکردنە کە کۆرتێک لە دوو تاپقا مشتەرەکە بێت لە بەشی خوارەوە لە پێشەوە بەشی خوارەوە کراوەیە لە پشتەوە لە بەشی سەرەوە کراوە بێت و ئاکا کە پێنتلشن ئاسان بکات ئەو گەراجە سەردا پۆشراوە ئەتوانین سیارەتی یا ڕاگری وەکو گەراجێکی سەردا پۆشراوە بێت یا سیارەتی یا ڕانەگرێت وەکو سپێسێکی سەردا پۆشراوە بۆ چالاکی نان خواردن یاریکردن ناڵان ڕۆژانە دانیشتن هەر ئیشەیەکی کە ئەتوانین بەکاری بێنیت کە ڕاستەوخۆ
کراوە بۆ سەر حەدیقەیەك ئەم حەدیقەیە ڕاستەوخۆ پەنجەرەی ژوورەکانی لەسرە تصور کە پەنجەرەی ژوورێکی نووستن کە لە پشتەوە ئەکرێتەوە بۆ سەر ئەم حەدیقە فراوانە ئەکسزی بۆ سەر ئەم حەدیقەیە دایرێکتە بێت و بەواتایەکی کە کە زۆرجار باسەکرێت ئەوترێت ئاو دۆر ئیندۆر لە دیزینە تێکەڵ بکرێنەوە لە ڕاستیە لێرەیە بە تەواوی توانین بڵێین ئەمە تێکەڵکردنەوەیەکی ئاو دۆر سپیسەکان لەگەڵ ئیندۆر سپیسەکانە بە گۆڕینی شێوازە تەقلیدیەکانی حەوشە و گەراج و سپیسەکانە لەم دایگرامەیە بە هەمان شێوە کوتلەکاندا دوو سێکشنە یەکیان کرۆس سێکشنێکیان لۆنگیتیودینال سێکشنە یەکیان پانە بڕگە یەکیان درێژە بڕگێ بە هەمان شێوە لە بەشی پشتەوە زستانان تیشکی خۆر بە ئاسانی تێپەڕە بێتە ناو کورتەکە و گەراجەکە و ناو ژوورەکان و نەچرال لایتین و نەچرال ڤێنتلیشن بە ئاسانی دەستە بەرەبێت لە تایپێکی تری خانووەکانە سی فۆرم هاوسە خۆشبەختانە ئەمیش تا ئێستا وەکو تایپێک تەوان ئێمە دیزاینمان کردووە بەڵام دوو خانووی لەسەر ئەم تایپە دیزاین کراوە و چونەتە بواری جێبەجێکردنەوە لە ئەندێکن کە هەردووکیان تەواو ئەبن ئەمە هەندە دایگرامە ئەمیش ڕۆچاوی ئەو پارامیتەرانە کراوە کە کلاینتەکە داوای کردووە و سایتەکە هەی بووە ئەگەر سێرەکەی لە هەموو ئەمانەیە پرایڤسی زۆر گرنگی پێدراوە و تەسەوور کەن جیاوازی حەوشەیەک سەوزاییەک لە بەشی پێشەوەی خانووەکە لە ناوەوەی خانووەکە چ جیاوازێک ئەبێت گەمناڵ ناوە یاری بکات پرۆتێکت ینی بەهاویدان سێبەی لەسرە بێت لە ناو ماڵەوە دیارە ئەو ئاگەی لە ناو ماڵە ناو ماڵ ئاگەیان لە مناڵەکەی و هەروەها بۆ دان خواردن بۆ دانیشتنی ڕۆژانە بۆ هەواکوڕکێ بۆ نەچڕاڵایتین بەکارێت لێرە بە هەمان شێوە ماس و سپیسەکان جوان ڕوونکراوەتەوە سەوزایەکە ڕوونکراوەتەوە سی فۆرمێکە لە دوو تاڵبقا دەرکەوتووە کە ئەمەش دیبەنێکە کە ئەو تۆ ئەو حەدیقەیە کە ناوهاتە ئەو سەوزایی ناوهاتە بە خواستی خۆت توانین دیزاینی بکەیت ئایا هەمووی سەوزایی بێت حەوزەی ئاوی تیا بێت دیواری بەرامبەری باڵێن لەولاو یا ئەو سەوزاییان تیا بڕوێنی کە سەرەکەوێت دارێکی تیا بڕوێنی کە قەدێکی باریک و باڵایەکی بەرزی هەبێت بۆی لە تاڵپیسەیشەوە سوودی لێ ببینێت زۆر سپاس بۆ سەرنجدانتان لە سمینارەکە بە هیوای ئەوەی کە سوودی هەبوو بێت بۆ هەمووان ڕاستیە ئەگەر شتێک ناڕوون بێت یا زانیاری زیاترتان ویست لەسەر هەرێک لە پرۆژەکان توان سەردانی پێجی شەخسی خۆم ئەحمەد قادر بەڵخی یا خود نووسینگی ئاسا بکەن زانیاری زیاتر توان لە سەر پرۆژەکان وەرگن یا هەر پرسیار و تێبینیەکتان هەبێت هەر لە ڕێگای پێجەکەەوە دەتوانن بە نامە لە بەندی بکەن بە پێی توانە لە خزمەتانە ئابن بە هیوای ئەوەی سوودی هەبوو بێت سەرکەوتوو بن کاتێکی خۆش بۆ هەمولایە